مامۆستا سلام علیکم. وعلیک السلام ورحمة الله وبرکاته. مامۆستا پرسیارێکمان هەیە، پرسیارەکەمان دەڵێ بە چ نووسەرێکی سەرسامی و لەبەر چ بەو نووسەری سەرسامی و هەروەها بە تایبەتی بە چ کتێبەکی ئەو نووسەری سەرسامی؟ طبعا صراحة نووسەرێکی تونسی هەیە محەممەد بن طاهر العاشور. کابرایە کە یعنی کتابەکی هەیە، ئەو کتابە ئەگەر هەر پێم بڵێن چ کتابە یەکسەر من کتێبی هەڵدەبژێرم. تەفسیرێکی هەیە، تەفسیرەکەی زۆر زۆر نازدارە، زۆر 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 شتێکی عەجیبە. منێک بەخۆم یعنی ئەگەر وەکو وتەنی ناخواردن زۆر زۆر پێویست نەبایە، یعنی ناخواردن و کتێب خوێندنەوەی ئەو کتێبەی وەچێکە لەکنە من زۆر پێ خۆشە، ئەوشە التحریر والتنویر. طبعا وەکو بەنسبەت ئەو کاتبەی ئەو نووسەرە تونسیە تقریبا لە ساڵی 1879 و ئەوانەی لەدایک بووە، لە ساڵی 1973 تقریبا وەفاتی کردیە، یعنی کۆتایەکانی سەردەمی عوسمان دیتە، سەردەمی احتلالی دیتە. کابرایشی زۆر زۆر زیرەک بووە و هەروە بوویتە مفتی تونسیش. لۆش زۆرم خۆش دەوێت، کابراکی بە مووقف بووە، یعنی مووقفی زۆر عەجیبی هەبووە لەسەر دین. دوو مووقفی زۆر زۆر عەجیبی لێ باز دەکەنەوە. ئەو کابرایە ئەجە دێمە سەر کتێبەکەی. دەڵێن جارێکی با بڵین کاتێک لە دوای ئەوەی کە احتیلالی ئەو وڵاتانە کرا و تونسوانە لەلایەن فەڕەنسا و مەسەن بەریتانیاوانە، ئیتر طبعا فەساد پیا بوو لە ئەوە جامعی با بڵێن زەیتونە هەبوو لەوێن دەرێ ئەو خوتبەی دایە، لە ناو بازار بووە، لە ماڵێکە و ها ڕۆیشتێ بەرەو با بڵێن ئەوەکەی مزگەوتەکەی بە ناو بازاردا ڕۆیشتێ، ئافرەتی دیتێ خەڵک بەرەو ڕووتی دەڕوا کە ئەو کاتی بە زۆربەی نیقاب بووینە. گۆتی زۆر تووڕە بوو، چوە سەر مینبەر، هەستا یەکسەر بە پرسیار و بە تووڕێ و گۆتی ئەوانە ژنی چێن؟ ئەوانە ئافرەتی چێن لە بازاڕێ؟ دوو جار ئەو پرسیارەی کرد، خەمک هەم بێ دەنگ بوو. ئەویش وەها بێدەنگ بوو، تەماشای خەڵکەکەی کرد و دانیشت. لە بۆ خوتبەی دووەم ئەها کە مامۆستا دادەنیشێ دەستەوە، وتی لا خير في صلاتكم ونساؤكم عریان، وتی خێر لە نوێژەکانتان و ژنەکانیشتان ڕوتن، أقيموا الصلاة، نوێژەکەی دەست پێ بکەن. یعنی ئەوە تقریبا کورتترین خوتبەیە لە تاریخیدا و خوتبەکی زۆر بە قوتیش بوو. مووقفی دووەمیشی لەگەڵ سەرۆکی وڵات بۆ کاتی بورقیبە بوو، بەڵێ بۆ سەرۆکی تونس بورقیبە بوو لە دوای احتلال و ئەوانە. گوتی وەڵا ئەمە سپێ دەڵێن ڕەمەزان دەبی وەختی ڕەمەزان بگۆڕین، ئەو کات دیارە لە هاوینێدا بووە، وەڵا ئەگە خەڵک بە ڕۆژی بی و کەم ئیش دەکرێ و ئیتر بەرەو پێشچوونی وڵات و شتانە کەم دەبی و اقتصاد زەعیف دەبی و شتانە. گوتی وەڵا دەبی وەختەکەی بگۆڕین، داوا لە چێ دەکەین؟ طبعا مفتی تونس ئەو کات محەممەد بن طاهر العاشور، وتی ئەو با فتوامان لە بۆ بداو کە ئەوەکەی بگۆڕن. ئیتر هاتە سەر ئیزاعە و گوتی بسم الله الرحمن الرحیم الحمد لله، وتی ئاەتەکەی خوێندەوە كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم ها أياما معدودات، چەند ڕۆژێکی دیاریکراون کە بە مانگ بە دیتنی مانگە وەنیە. هەر لەوێن دەرێ قسەی زۆر عەجیبی کرد، گوتی صدق الله صدق الله، خوا ڕاستی فەرموو، وكذب بورقيبة، بورقیبەش درۆی کرد. وەرە زۆها بە سەرۆکی وڵات بڵێ هێچەکە وەرە وەرە، والله عالم تووشی جیران بوو. جا ئەو کابرا هەم بە مووقیف بووە هەم زۆر زیرەک بووە، لە مەقاصد کتێبی هەیە، لە مثلا لە مەقاصدی شەریعە کتێبێکی زۆر نازداری هەیە، لە المقاصد الشريعة الإسلامية، لە ئوسول هەیتی، لە شەرحی با بڵێین شعرە قەدیمەکان هەیتی، با بڵێین شەرحی ئەوەی کردیە، هەندێک لە کتێبی کردیە، شەرحی موەتەئی ئیمام مالیکی کردیە. بەڵام لە کتێبە هەرە هەرە بەناوبانگەکەی کە 39 ساڵ لە تەمەنی خۆی لەسەری برد، ئەویش لە کتێبی التحریر والتنویر. طبعا تحریر والتنویر کورتکراوەی ناوەکەیتی، تحرير المعنى السديد وتنوير العقل الجديد في تفسير كتاب المجيد، في تفسير الكتاب المجيد. ئەوە ناوە درێژەکەیتی تەفسیرەکە کە نزیکەی 30 مجلدە، بەس کتابەکی زۆ زۆر نازدارە. ئەو عالمە تایبەتمەندێکی هەیە کە قورئانی دەخینەوە مەقاسدی تێدەگەی، مەقاسد یعنی قورئانەکە تێدەگەینی، ئەوەی کە مەحذوفە معنە بەلاغەکەی مەقسەدەکەی، یعنی شتێکی زۆر نازدارە. وهەروەها قەتیش زەمی عالم و زانا و ئەوانە ناکا، یعنی لێ مرتاح دەبی کە دەیخینیەوە کتابەکەی. بارك الله فيكم، زۆر پێی معجبم بەو زانای و بەو کتێبەی بە تایبەتی. دەستان خۆش بێ مامۆستا. سلامەت یا ربی، زۆر سپاسین، گۆش دەکەین. جزاكم الله خيرا، دەست خۆش بێ مامۆستا، ممنون.